دوای ئەوەی لە چەند مانگی ڕابردووە ژمارەیەکی پێوەەر لە شاری کەلاردا لەلایەن کۆمپانیای جوێنۆنەوە بە سەرپەرشتی بە ڕێوبەرایەتیمان وەکو تێزدانرا و سەرکەوتنی بەدەستێنا لە ئێستادا بە سەرپەرشتی بە ڕێوبەرایەتیمان کۆمپانیای ناوبراو دەستی کردووە بە دانانی پێوەەر وە قۆناغی یەکەم لە گەڕەکانی بەردەسوور، گەڕەکی گۆران، گەڕەکی ئەندازیاران، گەڕەکی نەورۆز. پێوەەرەکان لە سێ جۆرە: پێوەری ئەڵمانیا، پێوەری ئیتالیا، پێوەری تورکیا. هاوڵاتیان خۆیان سەرپشکن لە هەڵبژاردنی هەر جۆرە پێوەرێک. بەڵێ ئەم پێوەرە خوێندنەوەی ئاوە بە قیاسی مەتر.